یاره ئەمڕۆ بەناوی ڕێکخراوی جوتیارانی سەردەم میستمان ڕێزلێنانە بۆ کاک عەبدوڕەحمان کە چالاکوانێکی ناو جوتیارانە بەرنامەی دێ بە دێ لە KNN بەخش دەکات. ئەوە خزمەتەکە بۆ هەم گوننشینان و کولتور و سروشتی کوردستان، هەم بۆ ناو جوتیارانی لۆی پێگەی جوتیاران و بەرهەمی خۆمانی بەرەو پێش بچی. ئەم کاک عەبدوڕەحمانە بەڕاستی خزمەتەشی زۆر بێوێنەی جوتیاران دەکات لە بەرەوەی دەیەوێ چینی جوتیار لەسەر ئەرز و مەکانەتی خۆ گوننشینەکان ئاودام کرێنەوە بێنەوە، هەم بەربوومی خۆمالی بەرەو پێش بچی. چیت کە ڕوایمان و متمانەمان بە بەرهەمی دەرەچی نەبی لە قسە خۆشەکانی و لە وتارەکان و شارەکانی بێوێنەیە. ئەمە تاکە چالاکوانێکی ناو جوتیارانە، چالاکوانێکی ڕاگەیاندنی KNN-ە توانیتی پێگەی جوتیاران و گوننشینان بەهێز بکا. و زۆر سوپاس. ئێستا کاک سلیمان مەسئولی ئەوەی ئەو قەڵاتەی دەداتە کاک عەبدوڕەحمان. دەستپۆشی لە جەناب سەکەم کە مام فارس ئەو تەقدیرکردنە شتێکی گەورە بە فەرموو تا منش هەروەها سواز بۆ کاک سلیمان بۆ مام فارسی بەڕاست. ئەمە یەکێکە لەوانەی خەڵاتەکەنا بەڵام هاندانێکی گرنگ و گەورەیە بۆ ئێمە بتوانین بەشێک لە شێوەکان خزمەتی دێنشینان و جوتیارانی دیەکان و جوتیارانی کوردستان بکەین لە هەر شوێنێکی ناوچەی کوردستان بێ بە دڵێکی بەبێ هیچ شتێک بەژەوەندی خۆمانی تاوێ بتوانین داهاتی خۆمان پەرە پێ بدەین بۆ ئەوەی کە وەکو مام فارس فەرمووی پێویستیمان بە بەرهبوومی دەرەوە نەبێت. دووبارە سپاس مام فارس سپاس بۆ ڕێکخراوەکەتان گەورەی نوان کە ئێمەت بەسەر کردەوە. ئەمە حسابەکەین گەورەترین خەڵاتی جیهانە بەخشراوە بێمە چکە لای ئێوە و لای پیاوی و جەناتەوە. سپاس.